گوتی بڕۆ لەسەر شەقامەکە بوەستە بەڵکو مشتریەک بێ. ئەوا لە ڕێگاوەین دەچین بۆ کردنەوەی مەزرای ئەو ماڵە. بۆ ڕێکە بۆتەوە و ئەو بەمنی گرت دەستەوانە و کەمامە و شتی ناوی دی من لەبەر ئەو بەبێ دەستەوانایانی هاتم کارەکەم کرد. بۆنەکەی ئیدی کار لە مێشکت دەکاتن. ئێرە شەقامی مەخمورە بە دیاریکراوی مەیدانی کرێکارانە و من هاتووم ئەڵقەیەکی تری قورجی شێر لێرە تۆمار بکەم. ئەڵقەی ئەم جارەمان دەبینە کرێکاری کردنەوەی مەزرا یاخود کرێکاری کردنەوەی مەجاری مەجاری ماڵان. جا ئەگەر کەسێک بێ و مەزراکەیان گیرا بێت، چونکە لەسەر ئەم شەقامە دەبێت چاوەڕێ بکەی بە ئامانجی ئەوەی کەسێک بێت و بتبا بۆ کار. ئەوڕۆ ئەم پیشەیە تاقی دەکەینەوە، لەگەڵم بن. هەموو ڕۆژە دەبێ ئەوها چاوەڕێکەی؟ هەموو ڕۆژە لەسەر ئەو جادەی هەموو کەسێک چاوەڕێ دەکەن. ئەوەی عەمەلە بی لێرە؟ ئەوەی عەمەلە بی ئەلێرە مەسەلەن بە ئێمەوە، بە عەمەلەوە، بە سایەق تەکسیەوە، بە سایەق کەیەوە، هەموو چاوەڕێ دەکەن. ئیشەکەی دیار نییە. ناوەڵڵا. هەبوو سێ چوار ڕۆژ ئەرێ وەڵڵا هەبوو سێ ڕۆژ نەسوێشێ هەبوو، دوو ڕۆژ نەسوێشێ هەبوو، مەسەلەن چوار ڕۆژ پێنج ڕۆژ نەسوێشێ. دوای خوای گەورە تۆری کردەوە، تۆری هەموو کردەوە. ئەوها. باشە ئەو ئیشەی تو مەزراکردنەوە ئەوانە بۆ نوشتەکە ئیزعاج نییە؟ کورە بەری وەڵڵا، بەری وەڵڵا پیسە. مەزرا بۆنی زۆر پیسە وزانم. ئێمە مێشکمان پڕ بووە. پڕ بووە. ئەرێ وەڵڵا. لێ ڕات. ئەرێ لێ ڕاتی. باشە چەند ساڵە ئیشە دەکەیت؟ وەڵا 18 ساڵە. ئەرێ وەڵڵا. هیچ فەرقی کردیە پێشتر و لەگەڵ ئێستا؟ ئەدکو پێشی داعش پێدانا پێشی داعش پارە زۆر بوو، خەرک زۆر نەبوو ئەوەندە، بەس عەلا خەرک زۆر بوو. ئەوەی مەسەلە ئەلان لە ترابلای لەوانەیە 89 دەکەسە بی ناگاتە من، ئەگەر نارم ئەوان لەگەری پێک نێن. ئەوەیە. یعنی ئەگەر لە پێشەوە بای باشتر بوو؟ ئەخەر کەسی خۆی. هەر کەسە جێ خۆی. ئەرێ وەڵڵا. ئەمن ناتوانم بچمەوە درێ، ئەوان ناتوان بێنێرەوە. باشە مەزرایەک ئەگەر زۆر پیس بی ئەوجە پارەکەی زیاترە؟ نا وەڵڵا. یان بۆی نییە؟ نا وەڵڵا بۆ نییە. چونە زۆر زۆر بە ئاسان بوویتەوە، هیواشەیە سەعاتە خەریک بوون نابتەوە، هیوایە هەر نابتەوە، دێوە نابتەوە تۆ. ئەو مەزرایەکە نابتەوە؟ نا وەڵڵا نابتەوە. ئەگەر مەزرایەک مەسەلەن باس لەوە کرد لە 10,000 دەست پێ دەکات. 10,000 هەیە؟ ئەرێ وەڵڵا لە 10,000 هەیە هەتا مەسەلەن 20,000 و 15,000 و 25,000 و ئەوها ڕێکەت. یعنی زۆر زۆرەکەی لە 20 و 25 زیاتر. زیاتر نییە، نا. ئەگەر پێنجگە لەوەی کە دەچی 3 سەعات ئیشەکەی دەکەی، دەبی چار پێنج سەعات ژێر دابنیشی. ئەرێ وەڵڵا چار پێنج سەعات. جار وایە هەر ئەو ئیشە دەکەی، چکە ناکەی. مەسەلەن جار وایە بەس دانی بەیانیان دەچی، دانی واران ناچی. جار وایە دانی بەیانیان ناچی، دانی واران چی ئەو هەیە. یعنی بازاڕەکە دیار نییە؟ نا وەڵڵا ئێرە دیار نییە. ڕستەکە لە دەست خوارە. ئەرێ وەڵڵا، ئەرێ وەڵڵا، رب العالمینە. لەو ئەوەندە ساڵێکی ئەو ئیشت کردیە، چ شتێک زۆر ناخۆش بووە؟ یعنی مەسەلەن بە زستانان ئیشەکە ناخۆشە یان بە هاوینە، چ شتێک ئیزعاجی کردبی؟ بەقڵا سەرە سەرە کابرا دەرباتن، ئەتوو لە دەرێ ئیشەکە دەکەی، باران لێ دەدا، ئەگەر سەیوانەکەی بی خۆشە، مەسەلەن کابرا هەیە سەیوانەکە لۆ ڕادەگری، تەواو. ئەوەیە. زستان و هاوین و ئەوانە بەس کێبۆنەکەی پیسە. ئەرێ وەڵڵا ئیلا ئەوەیە، دەنا هیچ کێشەی نییە. هاوین و زستان. دەمام کوشتی بەکار نایەن؟ کورە نا وەڵڵا، نە دەمام و نە پەنجەوانە و هیچ شتێک بەکار نایەن. باشە باش نییە ئەوانە بەکار بێنن یان؟ کورە بەرێ وەڵڵا، بەس ئەمن ناتوانم. ئەوە لێ ڕاهات. ئەوە لێ ڕاهات نەکەوم. دەڵێ نا وەڵڵا ناتوانم. ئەوە ئەو هەیە. هەموو برادرن لەگەڵ ئەوان لێردا دەنیشن؟ ئەرێ وەڵڵا لەگەڵ هەموویەکی براینە. ئەرێ وەڵڵا هەموویەکی هەموو براینە. چاوەڕێ ئەوەی دەکەن. هەموو چاوەڕێ هەر کەس ڕزقی خۆی. ئەرێ وەڵڵا هەموویەکی براینە. تازیە یەک دەکەین، نەخۆش بی سەردانی یەک دەکەین. ئەو هەیە. باشە خانی کۆن و خانی ئێستا، خانی کۆن مەزرای کەمتر بوو، ئێستا هەموو بە سیستەم دادەنێن و نا وەڵڵا ئی کۆن ئیستا باشترە. ئێستا باشترە. ئەدی کۆن کورە فەرعی زۆرە، ئەوەی زۆرە، زۆر زەحمەت دەبتەوە. زۆرترین کات مەسەلەن مەزرای چۆن بوو چەندە؟ بۆ؟ مەسەلەن زۆرترین کات پێوە بوو، مەسەلەن 3 سەعاتە، 4 سەعاتە. نا وەڵڵا ئەوانە نییە، نا. 20 دقیقە، نیو سەعاتە زیاتر نییە. نا، نا، زیاتر بەس ئیشەکە ناخۆشە. ئەرێ وەڵڵا ناخۆشە. ئەو ئیشەکە ناخۆشە. ئەو بۆن و ئەو بۆن و ئەرێ وەڵڵا ئەو شتانەی بۆنەکە کاتەوە. باست لەوەی کرد کە بۆنەکە تەواو، یعنی لێ ڕاهاتیە. ئێمە لێ ڕاهاتینە. ئێمە لێ ڕاهاتینە، تەواو. ئەوانی ئێرە دەنە وەڵا هەموو وایە دەنا ئەوانە مەسەلەن ئیش دەکەن ئەوە قەلابی ئەوە چێ زبر بار دەکەن ئەوە دەبێن بە زبرخانە هەمووی هەر وایە هەمووی ڕاهاتنە وایە نا؟ باشە بە خۆشت باست کرد ئەو پارەیە لە قورجی شێرە نایەتە دەرێ؟ بەرێ وەڵا لە قورجی حەزیا دێت دەرێ نەک لە قورجی شێر هەر نمایە نا وەڵا نمایە لەبەر عەرەب و ئێرانی و سووری و تورکی و زۆر زەحمەت بووە ئەوە. بەرنامەکەی من ناوی قورجی شێرە. قورجی شێرە وایە. ئەو شانە تاقی دەکەمەوە پارەکەیان بە قورسی دێتە دەرێ. ئەرێ وەڵای بە زەحمەت دێت دەر زۆر چی پێ نایێ 30,000 ئیش دەکەی بخوای چۆمەری چی پێ نایێ خلاص دەبی. ئەگەر ئەو ڕۆژی باش باش ئیشێکی کرد بە 30,000. ئەرێ وەڵا دەنا ئەوە دەر زۆر دەش نییە. ناوەڵا دەش نییە. نا وەڵا ئەوە حاجی محەمەد لەوانەیە مانگ دەبی خوا کرێ 20,000 ئیش کردیە. ئای گازەکەشی ئیش نەکردیە ئەو زەلامە. ئەوە کاک حاجی سیارەی گواستنەوەیە؟ ئەو سیارەی ویە. یعنی مانگێکە مانگ کە پارەی گازەکە ئیش نەکردیە. بەیانیان دێتن لەکە من دێت ئێرە دەستەوە نیوەڕۆ ئیسا دێتن تا ئێوارێ. ئەو زەلامە لە گوندانەوە دێ. یعنی مەبەست ئەوەیە هەموو بەعام شەکە نییە. بەعام کزە بەعام خەرک زۆرە خەرک خەرک زۆرە بیانی زۆرە. ئەدی مەسەلە شەریکەک پێشان گواستنەوەی هەبوو عەلە ساب شەریکە بە تەماع بووە بەخۆی دەگواستەوە یعنی پێ نابا پیکەم نابا ڕێ ڕەوی ئەگەر لێرە مەسەلەن بدەی حاج محمد ڕاستی پیکەمە کردوێ ڕێ ڕەویە دەنەوە نییە. مشتری دایمی نییە؟ نا وەڵا مشتری دایمە نییە. یعنی کابرا شەریکە دروست دەکا چێکەی خۆی دەکات بە تەماحە ئێوە نە حاج محمد ئەدی مەسەلەن جار وێ لە سمێن و ناچی ئیشێ هەتا نەڕوانێ نەڕوانێ ئەدی نەڕوانێ مەسەلەن نانەکەی بخۆی و دوایش هەنە چێ ئیشێ پارەی نانەکەشت زەرەر نییە؟ نان مەلوودێ نان مەلوودێ نان خێرخواز زۆرە. ئەرێ وەڵا. یعنی وچ بڵێ جەمی نەڕوانێتان کەتە سەر خێرخوازان. بەخوای ئەرێ وەڵا ئەویش بە سوتمەیە جار وایە دوو ڕۆژان نایە بەس جار وایە دێتن. حەتمە بی لەفەکەر دێتن. ئەتوو دەستێن و نەچێ ئیشێ و ئێوارەکەش نەچێ ئیشێ و نانەکەش یعنی پارەی نانەکەش زەرەرە. ئەرێ وەڵا پارەی نانەکەش زەرەرە تەواو. چووی وتی بێ ئیشێ قەرداریش دەبیەوە. ئێ وایە ئەرێ وەڵا. سەری مایە دەخوا. قازا سەری مایە دەخوا تەواو. ئەرێ وەڵا وایە. خوا گەورەیە بە تەمای خوای خوا کەریمە. ئەوجا کاکریش لەکە و ئەویش مقابەلەش دەکەین و ئەو ئاسنانەی ئەتوو هەیتر ئەوە بە مەترە دەیخێ ناو مەزرایەکان؟ نا قلی مەتر نیوەکە. قلی مەتر نیوەکە. قلی مەتر نیوەکە. تێش دەخەی و دەڕوا و تەواو. خانی 100 مەتری چەندی دەوێت؟ چەند ئاسنی دەوێت؟ بە قوڵان 12 13 قلی دەوێت. چونکە بە دەقلان 15 مەترە. بە دەقلان 15 مەترە دە ئاسن. خۆی 20 مەترە خانی عادەت وایە 20 مەترە. 20 مەتر درێژەکەی. بەس هەمووی هەر ڕاست و ڕاست نییە، پێچ و پەناشی هەیە. فەرعی چییە؟ نا وەڵا باشترە واشەرمان هەیە لێ بێ. واشەر تێ دێخن ئەوە بستەوە. ئەیوە. باشە ئاسنەکە ڕاست و ڕاستە کوو دەسوڕێتەوە؟ ئەوە دەرچی گەریەکەیە سۆندەکەی مەقسەل وا ئەلێرێ وەنیە مەقسەلەکە لا دێ ئەلێرە ئێمە واشەری لێ دێ پاری پێوە دەرێ دێ. ئەوها نەک ئاسنەکە بچتە ناوی ئاسن ناچی. نا سۆندەش ناچی. چەوری دەگری هەموو شتێک چەوریە. ئەجا کابرا جەتە لێدا دێ کاکە وەڵا چی جەتە لێدا بۆ ڕێک وەرە دەگیرێ دەبی ئەوە کو دەگیرێ. مام خالید کە یعنی خاوەنی ئەو شیشانەیە کاری خاوێنکردنەوەی مەزراکان دەکا گوتی بڕۆ لەسەر شەقامەکە بوەستا بەڵکو مشتریەک بێ ینی ها هەم تۆ ببینێ هەم شیشەکانیش ببینێ ئەگەر پێویستی بە کەسێک بێتن بەڵکو ئیشەکە بدا بە ئێمە. ئێدی منیش لێرە وەستاوم و بە درێژای ینی زیاتر لە کاتژمێرەکە من لێرە وەستاوم تا ئێستا هیچ کەسێک نهاتووە، یعنی هیچ کەسێک نایە بڵێ ئەڵێ کارمان هەیە وەرم بۆ کار. دەوەستین تاوەکو کەسێک پەیدا دەبێت. بەختمان هەبوو تاوەکو بەدەست بەتاڵی نەچینەوە. خاوەن ماڵێک بە دیار کەوت و داوای لێکردین لە دوای بڕۆین بۆ کردنەوەی مەزراکەیان. یعنی ئەوڕۆ ڕەنگە پێ ڕابگەین تەنها یەک کار بکەین، ئەویش چی بوو؟ یعنی دوای 3 کاتژمێر زیاتر لە وەستان لەسەر ئەم شەقامە تەکسێک هات وتی لە دوای من وەرن چونکە بەرەو مەغریب دەڕۆین. وتم کاکە بە سەیارەی خۆمان دێین و هەروەها وەستا خالید ئەو شیشانەی پێداین، گوتم ئەمڕۆ من دەچم لە جیاتی تۆ دەچم ئەو کارە تاقی دەکەمەوە. فێری کردین، گوتی کە شیشەکان لە یەکتری دەبەسترێ و چۆنیەتی کارەکەی پێوتومە. با بچین کارەکە بکەین، ئەو کاتی لە کاتی کردنەوەی زیاتر باسی دەکەم. کاری مەزراکردنەوە نازانم، بەڵام بەپێی ئەو ینی بەرچاو ڕوونیەی کە مام خالید یاخود وەستا خالید کە ئەزمموی 8 ساڵی هەبوو لەو کارە پێی گوتم و گوتی بڕۆ تۆ ینی بڕۆ مەزرای ئەو ماڵە بکەوە. پێم باش ئێستاوا لە ڕێگاوین دەچین بۆ کردنەوەی مەزرای ئەو ماڵە و یعنی دەمانەوێت زیاتر ئەوە نیشانی ئێوە بدەین کە ئەو کەسانی ئەو کارە دەکەن ینی چۆن چۆنی پارە پیا دەکەن، چەند ناڕەحەتی دەبینن، چەند زەحمەتی دەبینن. ئێستا من ئەو شیشانەی لە لامە لە ڕێگەی ئەو شیشانەوە هەمووی بێکەوە دەبەستی، اینجا ینی لە مەزراکە ئەنێریتە ژوورەوە تاوەکو ئەو شوێنەی کە گیراوە ئەوە شوێنەکە بەر بدرێ و ئیدی مەزراکە بکرێتەوە. ئەوە ئەو ماڵەیە کە دەبێت مەزراکەیان بۆ خایەن بکەینەوە. ئەوە لە مەخسەلەکەەوە ئەو بوو، جارێکی تریش ئەو جارێ لەگەڵ ئاوە، ئێستا ئاوەکە دێتەوە. ئەو ئێستا وا دیارە بەشێکی بۆڕێکە بۆتەوە، چەوری و لایلۆن و ئەوانەی کە لە بۆڕی مەخسەلی دەچێتە خوارەوە یاخود کە ئاگایان لێ نییە ئیدی دەبێتە هۆی جیرانی مەزراکان. پێم وایە ئێستا تەواوە، ینی ئێستا مەزراکەیان کێشەی نەماوە و مەزراکەمان بۆ کردوونەتەوە. ئەم شیشانە هی مام خالید بوو. مام خالد ئەو شیشانەی بە مندا گوتی تۆ بڕۆ کارەکە بکە و کارەکە چۆنە، شیشەکان لەکتر دەبەستی و دواتر ئەو کاتێک کە شیشەکان دەخەیتە ناو مەزراکە دەبێ ئاوەکە کرابتەوە لە ژوورەوە و ئەگەر زیاتر گیرا بێت یاخود ئەگەر بە تەواوەتی نەکرایەوە ئیجا لە ژوورەوەش هەوڵی لەگەر دەدەی. و ئەو بەمنی گوت دەستەوانە و کەمامە و شتی ناوی، ئیدی من لەبەر ئەو بەبێ دەستەوانە ینی هاتم کارەکەم کرد. دەست خۆش دەست خۆش. لە ئەڵلقەیەکی تری قوڕگی شێر هاتینە کۆتایی و لە ئێستادا ینی گشت گیانمان پیس بووە و هەروەها ینی ناخۆشی ئەم کارە لە چییە؟ بۆنەکەی ئیدی کار لە مێشکت دەکاتن، ینی بۆنەکەی بە جۆرێکە تەواو لە 5 دقەی مێشکت پڕ دەبی، کە مێشکت پڕ بوو ینی تەواو. لە ئێستادا هاتینە کۆتایی بەرنمەیەکی تری قوڕگی شێر. تا بەرنمەیەکی تر خواتان لەگەڵ.